روش محسی وحزی میل سر ایر دادنشین تنانت لنا و تلوسی طلبا زمانی دانشین خونکرانی نوچه دشته هر لگل کمی پیداویستی و نبونی خزمتگزاری روزانه لکتابخانه گندی نزاریا بم شوازه وانکانیان دخوینن ڕێژەی قوتابیانی قوتابخانەکەمان زۆرە تەقریبەن نزیکەی 300 قوتابی دەبێت لە قوتابخانەی دواناوەندی نزاری ڕێگەکەمان زۆر دوورە زۆر جار هەیە لە دەرسیەکەمان لێ دەچێت و هەروە داوای لێ دەکەم قوتابخانەکەمان بۆ نوێژە بکاتەوە ئەمە ئێستا ڕەحلەمانیە تەلەبەرسە دانیشن نزیکەی 40 تەلەبەینە ڕەحلەمانیە تەلەبە دانیشن یعنی قابیلە بەربی لە نەفتێک شاهینی ئەو قوتابیانە نەبی سۆبە نەبی چەند ساڵە داوای سۆبێکەن بەخۆ بە مامۆستەیە سۆبەیان لۆ نەهناردینە یعنی ئەو تەلەبانە هەیە ڕێی دوورە 40 دەقەیە 35 دەقەیە کەین مامۆستاکانمان لە دەستێنات ئێمە بیکەن بە دوو گروپ 34 تەلەبە لە یەک غرفە دادانیشین هیچ سۆبێکشمان نیە زۆربەی جار ئەو مەکتەبە دلۆپەیە کرد چەندین جار ڕەحلەمان گواستیتەوە لەو شوێنە لەبەر دلۆپەکردن یعنی پۆلی یعنی زانستی لێ عیلمیە ژووری تاقی گەی لێندیا پۆلی 78وانە کۆمپیوتەری ئەخوینن ینی لەسەر سەبوڕی ئەنووسری ئۆپن ئەگەر ژووری کۆمپیوتەری لێ نەبی یانی چی بەڕێوبەری پەروەردەی سۆرانیش دەڵێت 7 ساڵە پێداویستی بەسەر قوتابخانەکان دابەش نەکراوە ماوەی زیاتر لە 7 ساڵ زیاترە هیچ سۆبا و کەلوپەلێک بۆ قوتابخانەکان نەهاتووە خۆتان دەزانن قوتابخانەش پێویستی ساڵانە پێویستی بە سۆبا و پێویستی بە کەلوپەل هەیە لە سنووری برادۆست بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی پەروەردەی سۆران 63 قوتابخانە هەیە زیاتر لە 5000 خوێندکار ڕۆژانە لەم قوتابخانانە وانە دەخوێنن وڵات حەسەن کورسات نیوز برادۆست